سلاتا نبی فرخواز خوشی زگان امروحت مولاتم بو اویوانه که زور خوشی زنستم پیشکش بکم وانه امرو من بس لروانی تو دگا بزنین چون تو کن دروین بلکانی من دمش دکتم ببلن لسرت آوا دیاره باوکی هر کمک من کاری که جایبت بخوی هیا باوکی ئێوە لەوانەیە دکتۆر بێ لەوانەیە یەکێک مامۆستا بێ لەوانەیە یەکێکی دیکە ئەندازیار بێ ئیدی بەو جۆرە بەڵام دەزان باوکی من چییە دڵنیام هەستان لێیە بزانن گوڵەکانی من باوکی من جوتیارە جوتیارێکی زۆر لێ هاتوو ساڵانە بڕێکی زۆر لە کوشتوکاڵ دەکا ئێما لە گوندی مەرگا زەویەکی زۆر گەورەمان هەیە ئەها ئەو زەویتان بینیوە ئەو زەوی ئێمەیە ساڵانە بابم دەچێ دوسێ فەردە گەنم دەبا و ئەو هەموو فەردە گەنمانە دێنێتەوە سەیرکەن گەڵابێکی پڕ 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 لە چی لەگەنم دەهێنێتەوانە گوڵەکانی من دڵنیام ئێوەش هەستان لێیە بزانن بۆچی بابم بڕێکی زۆر کەم لەگەنم دەبات و بڕێکی زۆر لەگەنم دێنێتەوە با پێکەوە بچین هەندێک تۆ بڕوێنین ئەو تۆی کە هەمانە گەنم تۆ دەچین بڕێکی کەم وەک لە وێنەکەدا دیارە بڕێکی کەم لەو گەنمە هەڵدەگرین و لە خاکێکی شێداری زۆر باش ئەو گەنمە دەچێنین سەیرکەن دوای ئەوەی کە چاندمان دەبێ ئەو خاکێکە هەمانە چۆن بێ شێدار بێ بەس باش بۆچی هاتووە دەڵێ گەنم دەتوانێت لە هەموو شوێنێک بچێنرێت دەبێ بچێنرێ نازانم هەسێری بکەین ئۆی شوکرەش نازانێ بزانین دەڵێتی دەبێ ئەو شوێنەی تۆوی لێ دەچێنرێت زۆر شێدار بێت تا تۆکە تینوو نەبێت ئۆ وەکو ئێمە ها ئێمەش سەرتاوە گوتمان ئەوەی کە گەنممان لێچاند ئەو شوێنی کە گەنممان لێچاند دەبێت زەویەکەی زۆر شێدار بێ زۆر باشە بزانینەوە دەڵێتی کاتێک تۆکە ئاوێکی چاکی دەبێت و تەواو خۆی گەرم دەکات ڕۆکێکی بچووک بچووکی لێ دەردەچێت بەهۆش دەڵێن ڕوان بۆ کردارە دەگوترێ ڕوان کاتێک تۆی ڕۆکێکی بچووک لە تۆکە دێتە دەر ئەوە ڕوانە گەنمەکە ڕواوە کاتێک تۆکە دەست بە ڕواندن دەکات ڕەگی لێوە گەشە دەکات پاشان بەرگە تۆ دەکرێتەوە و ڕووەکە بچووکەکەی لێوە دەردەچێت کە پێی دەگوترێ چەکەرە ئەوە چییە چەکەرەیە سەیرکەم بە سەیری وێنەکەی بکەین بەرگەکەی دراوە ڕەگی لێوە دەرهاتووە ئەوە پێی دەگوترێ تۆکە چەکەرەی کردووە دوای ئەوەی ڕەگ لە تۆ هاتە دەرێ دواتر بزانی چێرێ دەدەرێ دواتر زیاتر گەشە دەکات قەد و گەڵای لێوە دەردەچێت سەیرکەن قەدێکی بچووک و گەڵایەکی بچووک هاتە دەدەرێ زۆری پێناچێت تۆکە تەواو چەکەرە دەکات گەڵای زیاتر دروست دەکات تا دەبێتە نەمام دەبێتە نەمام ڕووەکێکی تازە پێگەیشتو زۆر باشە گوڵەکانی من ئێمە ڕووەکەکەمان چاند و نەمامێکیشمان دەستکەوت بەڵام لێرە کۆمەڵی گوێنەی داوینە هەمان وێنەی وێنەکانی پێشووترن ئێستا ئەوە دەیەوێ
دڵنیام دەیەوێ ڕێکیان بخەینەوە، چۆن ئێمە ئەو تۆمان چاندووە، دەبا پێکەوە ڕێکیان خەین. یەکەم جار ئێمە چیمان هەبوو؟ زەویەکی زۆر باشمان هەبوو، تەڕ و شێدار. دواتر چیمان لێ کرد؟ چیمان هەڵگرت؟ ئاو نەخێر چی بوو؟ گەنم، بڕێکی کەم لە گەنم، بڕێکی زۆر لە گەنممان دەداتەوە. دواتر چیمان لێ دەکرد؟ پێویستمان بە ئاو بوو، ڕۆکەکان پێویستیان بە ئاوە بوو ئەوەی تینونە بن. دواتر چی دەکرد؟ تەواو دەستی بە ڕوان دەکرد. کاتێک کە دەستی بە ڕوان کرد، بەرگەکەی چی لێدێ؟ بەرگەکەی دەدڕێت و قەت دێتە دەر؟ نەخێر، ڕەگ دێتە دەر. ئافەرم. دوای ئەوەی کە ڕێکاتە دەرێ، سەرەی بەشەکانی سەرەوەیە، قەد و گاڵا دێتە دەرەوە. دواتر گەشە دەکا هەتاوەکو دەبێتە نەمام، ڕۆکی تازە پێگەیشتوو. ئێستا هەر هەمووییمان ڕێک خست. گوڵە جوانەکانی من، ئەمڕۆ باسمان لە ڕوانی تۆکان کرد. گوتم بابم بڕێکی زۆر کەم لە گەنم دەبات، بەڵام بڕێکی زۆر لە گەنم دەهێنێتەوە. ئەو شوێنەی کە تۆی لێ دەچێنرێ دەبێت زۆر شێدار بێت تا تۆکە تینونە بێت. کە بەرگی تۆکە درا، ڕەت دێتە دەرێ، بەوەش دەگوترێت چەکەرە. دوای هاتنە دەرەوەی ڕاک، قەت و گەڵاش بەرە بەرە گەشە دەکەن. دوای ئەوە ڕۆکەکە تەواو گەشەی کرد، ڕۆکەکە دەبێتە نەمام، واتە ڕۆکی تازە پێگەیشتوو. سوپاس بۆ گوێگرتنتان، خواتان لەگەڵ.